سلاو هاوڕێیانی خۆشەویست، ئەم جارەشیان پێمان خۆش بوو باسێکی بچکۆلە بکەین دەربارەی چۆنێتی دروستکردنی لۆگۆ بە شێوەیەکی ئاسان و سادە بەبێ ئەوەی فۆتۆشۆپ بەکاربێنیت، یعنی فۆتۆشۆپێکی ئۆنلاین با بڵین. بۆ نمونە چینە پەڕەیەکی تازە، چینە گووگڵ، هەر لە گووگڵ بنووسە پیکسل، هەر pixel.com بنووسە، ئارکشی ماوە بەڵام کێشە نیە، pixel.com بنووسە، دێنێتە ئەم سایتە. سایتێکی زۆر بەتوانایە، پێم وایە لە پەینت باشترە، زۆر لە پەینت باشترە و لە فۆتۆشۆپ باشتر نییە، بەڵام زۆر کارئاسانی بۆ ئەکات. باشە، لێرە چینە بەشی ئەدڤانس، ئەڵبەتە بەشی زۆرە، چوار بەشی هەیە بۆ مۆبایلیش هەیانە. لە بەشی ئەدڤانس ئەمەت بۆ کرێتەوە، لێرە تۆ چییەکەی توانی بڵێ create new image یان open image from computer. من بەس مەلەم باسە چییە؟ بۆ نمونە برادەرێک گوتی چۆن ئەو لۆگەیە دروست کردووە کە پشتەکەی با بڵێن ئێستا ئەم بەرنامەیە بینی پشتەکەی باگراوندی نییە، با بڵێن چوارگۆشەیەکی ڕەش لە پشتیەوە نییە، یاخود بەو شێوازانە. زۆر باشە، ئەمە ئەتوانی بڵێ create new image. لێرە هەر ئەتیادیۆک خۆی دانێ، بەڵام یەک سەح لە مای ئەڵێ ترانسپەرنت، لەم ترانسپەرنتە ئیتر پشتەوەی بۆ دیارییەکە کلیکی ئۆکەیەکەی ئەمەت بۆ کرێتەوە. تۆ چیەکەی ئەتوانی لە گووگڵەکەیتەوە لە بەشی ئیمێج، گووگڵ ئیمێج، ئەنی لە بەشی وێنەکان، ڕەسمەکان، ئەتوانی بنووسی بۆ نمونە ئایکۆنە بێنی کە هی کۆمپانیا و ماڵپەڕ و شوێنەکانی تر نەبێت. بۆ نمونە هەر ئایکۆن، بەڵام چی مهمە لە دوایە بنووسی PNG. ئەم وشەیە زۆر مهمە لە دوایە بنووسی کە کلیک کرد ئایکۆنە زۆر بۆ کرێتەوە. تۆ توانی ئایکۆنێک بە ئارەزی خۆ بێنیت، تەعدیلی کەیت و چ شتێکی بەدڵە لەسەری دانی. بۆ نمونە ئایکۆنێک دۆزینەوە، پشانی باز بێ، بۆ نمونە ئەتوانین با بڵێن ئەمایانی سەیرەکەی پشتەکەی بۆ مربعە دەرەجێ، کەواتە ئەمیش بەشی ترانسپەرنتە. هەرچ ڕەسمێ ئەوە بوو PNG بوو، دواوەی نابینرێ. ڕای کلیکەکەی ئەڵێ سیف ئیمەجاز، ئاتیادێژ ناوێکی لێنیت، ناوەکەی گۆڕیسە و گێر سیکس بە لەسەر دیسکتۆپ بێ سیف یەکەیت. زۆر باشە، پێویستمان بەمە نامێنێ. تۆ چیەکەی لێرە لە بەشی فایل نیو ئیمێج یا ئەڵێ ئۆپن ئیمێج لەسەر کۆمپیوتەر، ئەمەی کە هێناومانە لە گووگڵەوە، ئۆپنیەکەی بەم شێوەیە کرێتەوە. کە بەم شێوەیە کرایەوە، تۆ بێم ئەمە لەو ڕەسمە دەرکەی چییەکەی ئەچتە بەشی ئێدیت لەسەرەوە، ئەڵێ سەلێکت ئۆڵ، کە سەلێکت ئۆڵە کرە بینی ئەو خەتە بە چواردەوریە ئەچێشرێ. ئەوانی شارەزایان لە فۆتۆشۆپ بێ باشترن، بەڵام ئەوانشی شارەزایان کەمە ئەتیادیە. لێرە ئەڵێ کۆپی، ئەوە کۆپی کرد، خۆی پێت ئەڵە کۆپی. اینجا کلیکی ئەم ڕەسمەیانەکەی، ئەوەی ترە نەخەیتە ژێرەوە. لێرە کلیکی ئیدیت دەکەیت، ئەڵێ پەیست، سەیرەکەی ئەم ڕەسمەی بۆ دانایتەوە. زۆر باشە، لێرە ئەم ڕەسمە ئەگە بتوێ ئێستا ئەمە گەورەیە، ئەگە بتوێ بچووچکەیتەوە، هەر لە ئیدیت ئەڵێ فری ترانسفۆرم، کە ئەو کرد ئەبینی ئەم چوارگۆشانە بە چواردەوریە ئەکێشرێت. تۆ تەنها بە کیبۆردەکە و لە دەستە چەپەوە کلیکی شێف دەکەی، کلیکی پەنجە لەسەر شێف ڕاگری، ئەفوو پەنجە لەسەر شێف ڕاگری، ئەم سوچەی ئەم سەریەگری بەو شێوەیە ئەینی ئەینی بچووکە بێتەوە.
ابيني جورا بتشوف بارزي خوب بون منا او ندانين اتواني ابي غريبي انت لاكو زور باشم دا چیه که اتوانی تر به عرضی خود نویش لسه بنوسی بون منا تکسه که تو اگر کلیچه چه کرد لیره به بلی یس او چیز من کرد تکسه که تو لیره تکسه که نوسیم بون منا نوسیم که که اتوانی سایزه که گوره که بون منا توزه گوره که توانی مشی بگاری به بولد و ایتالیک بانمونه توانی سای فونتا که شی بگاری بانمونه یکیم بم فونتا جوانه توانی خود زیادت تیا خریق بید رنگه شی توانی بگاری بانمونه باو رنگه باو بعد رنگه بته بانمونه یکیم با شینه شی تاخ اما اوکی اکی امش اوکی اکی مش اوكي اكي ليرا چه اكي بوي او هل گري دبوي ام كي بري تناو او خانه او بونمونا كليش او سهما اكي اما هل گري على ربونمونا داني اما با تاخي کرنو اتواني خو لوگو اك دروس كي دو اكليشي تکست که که اینو ای تو این درش ها بنوسی سبونم نیما که یکی ما نوسی و ردستان که منه و بلایم کردستان افو یو ایشی ما کردستان باش که ما نوسی اتوانی آشینی که توزه پشوشی که اینو تو که لوگو به اوه به بونم نه توزه شوازی جوان بید عرضی خود تا اچ رنگیشی دانی بانم ایتر رنگ یک بدل بید اوکی اکی سیر اکی نازو لکلیشی هم سهمه اکی او حال اگری لشونیشی خوب بدل بید بانمونه اتوانین او دانین بم شوه و اگه بته اشتی چکشی لسر بنویسی اتوانی با نمونه نویسین لاغا اتوانی همش اوه برس که تو به عرضی خود هست فونتشی با دهنه اید اتوانی توزه بچو چکه نو عرضی خود تا بولدو ایتالی کومانه رنکشی و کپی منو تن عرضی خود رنگ دانی زور چاکم اوکی اکی امرج اوکی اکی کلیشم سهما اکی نو وش اخینا پنه بونمونه بمشه و دانی هز ناوی چی لینی ناوی کمپانیا ناوی هز چی اکا بمشه و زور باشم جا اوی اساس لیره ما بیا کلیشی اما اکین کراپ crop tool تو این crop که بلام ابی اگر لب تو تنها ایمیج که crop کرد اوی که اته اونی که اته دستی لسه برلا که سر که امو پی پیشانه بشی برده که یک انتره که انتره یکی سر که بم شوه پی پیشانه جل فایل علی سیف تیگی که سیف بکر بم شوه پی پیشانه بلام اوی ضرور به لیره ما به اتوانی هم کوالتی بکی به سال یا خود بارک خوی هشتا بید چه شما نیه بلام هم فرماتی بکی به پینگ ای بینی پشتکی بو با نویشی لیره لیه نیه نوسی کردستان لوگو بانمونه لکوه خزنگی لسر مای کمپیوتر اوکی کردستان لوگو لسر دیسکتاپ بانمونه سیف ایمش سیو اید ایتر اتوانی اما لائی سیر اکی اما لوگو که امش او رسمه که هنه من لگوگل ها
لرگاگه بیگینو ابینی پشتکی ایچی تیانیه. اگریش بشتی هیتر بیگینو با فوتو ویندو فوتو ویور بیگینو اینش دبینی پشتکی ایچی تیانیه. زور باشمش رسمکی پیشوتر بو ایو ادارم ام پیجا لایک بکن همو ویدوشتکان لیره ده اندریو و ویدوکانش لچنالی تایبتی خون ده اندریتو سلاو و رزو تایبتیم بو همو لایکو کاتو ساتیش خوشو خواتر نگلش.